باوش مرە باوش کو باوشەکەم پێکە باوش هەناسەکەم چۆنی باشی ئەچین بۆ کوێن بڕۆ بۆ باخەپەی باڤێ باش قوربانم ئەڵێم دڵەکەم بیر ناکردم من لە ئێران بووم بیرە کردم زۆر یاکەم زۆر ئەی تەلەفۆنە بۆ کردم هەناسەکەم حەزت لە چییە تۆ زۆر حەزت لە چییە قوربانم پشکی تو چیتر پشکی تو شەربەتی پتەقان ئەی چونورەی چی چونورەی چی لە ماری ئێمە لەو شەڕە هەیە چونورەی چی خێرا شوویتی مایلی تۆ پیسی زۆر پیسی تۆ لاچۆ زۆر پیسی تۆ زانی چی تۆ وێلی شەپانیت وەلا تۆ زۆر وێلی شەپانی نەخێل وێلی شەپانی تۆی وێلی شەپانی مەیلی وێلی شەپانی کەلەش تۆ کەلەشی کەلەش کشەم نییە لەگەڵ تاتەوە لاسم ئاخر لاسم ئاش نابمەوە لەگەڵت ئەڕۆم ناشوبام هیچی شوبە ناکڕم چنوورێ شووتی شوبە ناکڕم باوکو بۆ تەکرێ باش وەرە ئاشتە بینەوە خۆم بۆ تەکڕم ئاشتە بینەوە وەرە ئاشتە بینەوە وەرە مەیلە